بەناو و یادی خوا. سلاو لە هاوڕێیان و ئازیزان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان دیسانەوە من یاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. و بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من یاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکتڕونیەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەیت کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتیش چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە. بەڵێ هاوڕێیان هەر وەکو ئاگادارن ئەمڕۆ یەکەم ڤیدیۆ لە بەشی چوارەم دەست پێیەکەم، سێ بەشم تەواو کرد کە بەشی یەکەم پێکهات بوو لە 26 ڤیدیۆ، هەروەها بەشی دووەم پێکهات بوو لە 42 ڤیدیۆ و بەشی سێیەمیش پێکهات بوو لە 51 ڤیدیۆ کە ئەمڕۆ یەکەم ڤیدیۆ لە بەشی چوارەم دەست پێیەکەم. بەڵام باسێکی زۆر گرنگە بەڕێزانم، تکاتان لێیەکەم کە ڤیدیۆکەی بە پێش مەیخن، چونکە ڕۆژانە چەند شتی ئەبینم کە لە هەرێمی کوردستان و لە جیهان بە ناوی دراوی ئەلکترۆنی ئەکرێ و زۆر کەس زەرەرمەند ئەبن. ئەمڕۆ نەمویست هیچ وێبسایتێک بۆ بڵاو بکەمەوە، دەمویست یەکەم ڤیدیۆ لە بەشی چوارەم بۆ ئاگاداری ئێوە بێت، بۆ ئەوەی ئاگاتان لە جزدانی پارەکەتان بێ و هەروەها فێلی ئەو کەسانە نەخۆن کە لە هەرێمی کوردستان بە ناوی بیتکوینەوە یاخود بە ناوی هەر دراوی ئەلکترۆنیەوە دێن پارەتان لێ وەرەگرن و فێرتان لێ ئەکەن. بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە ڕوون ببیتەوە بەڕێزانم هاوڕێیانم بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی ڤیدیۆکەی بە پێش مەیخن، چونکە زۆر شتی گرینگ هەیە کە لە ناوەڕاستی ئەم ڤیدیۆم باس کردووە کە لە داهاتوودا زۆر بە کەلکت دێ. بەڵێ هاوڕێیان هەروەکو گوتم ئەمڕۆ یەکەم ڤیدیۆ لە بەشی چوارەم دەست پێکەین. نامەوێ هیچ وێبسایتی یاخود هیچ app ێک بە ئێوە بناسێنم، تەنها ئەمەوێ ئێوە ئاگادار بکەمەوە لە چەندین کاری کە لە هەرێمی کوردستان ئەکرێ. بورن کە وشەی بەکاردێنم هەروەکو دزیەک کە لە هاونیشتیمانیان ئەکرێ و ئەوانیش بەبێ ئەوەی ئاگادار بن دواتر زەرەرمەند ئەبن. بەڕێزانم چەند ڕۆژ پێش ئێستا من شتێکم زانی کە لە هەرێمی کوردستان کەسێک چەند کەسانێک کە ساینە شەریکەکیان هیناوە لە دەرەوە کە گوایە بۆ هەر 20 وەرەقەیەک نازانم دوو مانگ سێ مانگ یاخود مانگێک جارێک کاتێک کە تۆ 20 وەرەقەی دانی بوو نمونە ئەو 40 وەرەقەت دەدەتێ یاخود دەفتەرێک دانی دوو دەفتەرت دەدەتێ، نازانم دەکەی چەندە. بەڕێزانم کاتان لێکەم فێلی ئەو نەوە کەسانە مەخون. جا زۆر کەس دێ والێ کە بیتکوین scam ە یاخود دراوە ئەلکترۆنیەکان scam. نا بەڕێزم، ئەو کەسەی کە بتەوێ فێلت لێ بکە ئەتوانی بە دۆلاریش فێلت لێ بکە، شەرت نییە. ئێ بیتکوینیش هەر پارەیە، فەرقی چییە؟ و هەروەکو ئاگاداریشم بەڕێزانم لە ڕابردووە نامەوێ ناوی کەس لێرا نەبینم بۆ ئەوەی بۆ ئەو کەسە ببێت بە ڕیکلامێک. لە ڕابردووە بە دۆلار چەند کەس لە هەرێمی کوردستان فێلی لێکراوە، نەک لە هەرێمی کوردستان. ئەو شێوەی پانزی پێرم بەڕێزانم، پانزی لە هەموو جیهانە باوی هەیە. ئێ خو بیتکوین scam نییە بەڕێزان، بەڵام ئەو کەسەی کە فێلت لێکە ئەو کەسە scam ە، ئەو کەسە کلاوچیە، ئەو کەسە خوا نەترسە، ئەو کەسە دێ پارەتە بەت و فێلت لێکە. هەروەکو گوتم لە هەرێمی کوردستان لە چەند ڕۆژی ڕابردووە زانیم کە چەند کەسانێک هەستاینە شەریکەکیان داناوە و بۆ نمونە ئەگەر تۆ 20 وەرەقە بیتکوینی دابنەی ئەو دێ مانگانە 40 وەرەقەت دەدەتێ، واتە 20 وەرەقەکەت ئەبێت بە 40 وەرەقە یاخود 10 وەرەقەکەت ئەبێت بە 20 وەرەقە. هاوڕێیانم با شتێکتان پێ برێم، لە هیچ وڵاتێک، لە هیچ بانکێکی جیهانی، لە هیچ حزبێک، لە هیچ کەسێک، لە هیچ شەریکەیەک ئەو شتە نییە، بەخۆی نییە. ئەگەر 20 وەرەقەی بدەیە بە یەک ساڵیش ئەو ناتوانێت 40 وەرەقەت بداتێ. ئەو شتە نییە بەڕێزانم، ئەو شتەی فێلی ئەو کەسانە مەخۆن، تکاتان لێ یەکەم. ئەو شتە هەموو کلاواتە، ئەو شتە هەموو دزیە. ڕزم هەیە بۆ ئێوە، بۆ هاونیشتیمانیانی خۆم، بەڵام ئەو شتانە مەکەن. هەروەکو ئاگادارن لە ڕابردووە چەندین کەس لە هەرێمی کوردستان بە دەفتەر پارەیان برد، کەس نەبوو پارەتان لێ وەرگرێ. ئێ ئەگە پارەتان چوو کێ تکاتان لێ یەکەم فێلی ئەو کەسانە مەخۆن. بیتکوین scam نییە بەڕێزانم، بیتکوینیش هەروەکو دۆلار پارەیە، هەروەکو یۆرۆ پارەیە، هەروەکو دینار پارەیە. بەڵام ئەو کەسانەی کە دێن فێلتان لێکەن ئەو کەسانە scam ن. جا ئەوەشم زانی بوو کە ئەو شەریکە نەبوو، چکە شەریکەکە خارجی بوو، شەریکەکی تەواو بوو. بەڵام ئەو کەسانەی کە فێلیان لەو کەسانە کردووە لە هەرێمی کوردستان ئەو کەسانە scam بوون، ئەو کەسانە کلاوچی بوون، لەگەر ڕیزم بووەوە. هەستابوون لای خۆیان wallet یان بۆ ئەو کەسانە دروستیان کردبوو، wallet ی بیتکۆین، پارەشیان لێ وەرگرتبوو عەلەساس هەر 20 وەرەقە یاخود دەفتەرێ مانگانە دووقات ئەبێ پارەکە دوو ئەوەندەی ئەبێ. بەڕێزانم. ئێ کاکی خۆم ئەو کەسەی کە دێ wallet ت بۆ دروسەکە یاخود جزدانی پارەت بۆ دروسەکە هەموو حسابی تۆ هەمووش پارەی تو لەژێر کۆنتڕۆڵی ئەو کەسەیە. بەڕێزانم تکاتان لێیەکەم جزدانی پارەکەتان ئەو 12 وشەی بۆ نمونەی Trust Wallet ی کە پێ کە بە ئێوەم وت بە کەس مەدەن. ئێ توخوا کەمە کەسێک بێ بۆ تۆ wallet ی دروستکە وە پارەی بیدەیە بێختە ناو ئەو wallet ەی. ئێ سبەی پارەکەت هەموو ڕاکێشی برای بەڕێزم. بەخۆت wallet ەکە دروست بکە بەخۆت 12 وشەکەت 12 وشە نهێنیەکەت با لای تۆ بێ بە کەس مەدە ئازیزانم تکاتان لێکەم زۆر ئاگاتان لە جزدانی پارەکەتان بێ بە تایبەتی Trust Wallet چونکە جزدان پارەیەکی زۆر جێی متمانەیە تەنها ئەو کەسە توانی ئەو Trust Wallet ەی hack کە کە ئەو 12 وشەی تو لای بێن. ئەگەر 200 ساڵی دیش پارەت لە ناو Trust Wallet ی بێ هەر کەسێ بێت بیوێ ئەم Trust Wallet ەت hack بکە ناتوانێ چونکە 12 وشەکە لای خۆتە تەنها تو ئەتوانی 12 وشەی بەکار بێنی و Trust Wallet ەکە و حسابەکەت بە حسابەکەت بکەیتەوە. واتە کەس ناتوانێ فێرت لێ بکە ئەگەر بە خۆت فێل لە خۆت نەکەی. بەڕێزانم زۆر ئاگادار بن تکاتان لێ یەکەم فێلی ئەو کەسانە مەخۆن لە هەرێمی کوردستان یاخود لە جیهان. ئەو شتە لە هەموو جیهانە باوە بەڕێزانم. پێرن شێوەی Ponzi. Ponzi واتە کەسێک دێ یاخود شەریکەک دێ پێتەرێ کە 20 وەرەقەم بدێ لە ماوەی سێ مانگا 40 وەرەقەتە دەمێ. ئەگە پارەی هەموو جیهان هی ئەو کەسە بی هی ئەو شەریکەی بی ناتوانێ ئەو هەموو پارەی بدات بەو خەلکەی. تکاتان لێ یەکەم ئەو شتەی مەکەن بۆ ئەوەی کەس زەرەرمەند نەبێ لەو بینەی. و خەلکی خوانەترسیش زۆرە و خەلکی ئێمەش چونکە معلوماتیان کەمە و لەگەڵ ئەحساساتی ئەوانە گەمە یەکەن ئەو کەسانە و پارەیان لێ ئەبەن و و ماڵخرابیان نەکەن. بەداخەوە بۆ ئەو کەسانە، بەداخەوە بۆ ئەو کەسانە. هیوادارم خەلکی کوردستان زیاتر ئاگادار ببێتەوە لەو شێوەی Ponzi. تکاتان لێ یەکەم، تکاتان لێ یەکەم، تکاتان لێ یەکەم بەڕێزانم، تکاتان لێ یەکەم پارەتان بە هیچ کەس مەدەن. ئەگەر ڕاست دەکەن وەرن چەندین دراو هەیە بکڕن، بە خۆتان بڕۆن بکڕن بەڕێزانم، یەک دوو ساڵ ڕاگرن و بزانن چەند قازانچەکەم. بۆچی پارەتان ئەدەن بەو کەسانەی و هەمووی بە هەدەر ئەدەن؟ دووبارە پێتان ئەرێمەوە بەڕێزانم، هەروەکو گوتم ئەم ڤیدیۆوە هیچ وێبسایت و هیچ app ێک بۆیە بڵاو ناکەمە، تەنها هاتم ئاگادارتان بکەمەوە لەو شتانەی کە لە جیهان و لە هەرێمی کوردستان ئەنجام ئەدرێ و چەند کەسانێک سوودمەندە بن و زیاترین خەلکی کوردستان زەرەرمەندە بی لەو بینەی. من زۆر خەفەتە خۆم لەو شتانەی کە ڕۆژانە هاونیشتیمانیان و هەروەها خەلکی کوردستان پێی ئازارە چێشن و پارە و سەروەت و مالیان بە هەدەرە چین. دوبارە پێتان ئەرێم بەڕێزانم زۆر ئاگاتان لە Trust Wallet ی خۆتان بێ. ئەو 12 وشەی ئەگەر ئەو 12 وشەی بە کەس نەدەن و کەس لای نەبێ هیچ کەسێک هیچ لایەنێک هیچ دەوڵەتێک هیچ شوێنێک ناتوانێ Trust Wallet ەکەت hack بکە. واتە هەر هزار ساڵی دیش پارەت لە ناو Trust Wallet ێ بی نافەوتێ. تەنها خۆت دەتوانی hack ی بکەی کە ئەم 12 وشەی بدەی بە کەسانێک و 12 وشەکەی بەکاربێنن و پارەکەت و حسابی بانقەکەت یاخود حسابی جزدانەکەت بەم شێوەیە کە وتم بتوانێ hack ی بکات و پارەکەت ببات. بەڵێ بەڕێزانم هیوادارم ئەم ڤیدیۆی بۆ ئێوە بەسوود بوو بێت. زۆر پێویست بوو ڤیدیۆی یەکەم لە بەشی چوارەم، چونکە پێشەوەی دەست بە app ەکان و هەروە وێبسایتەکان بکەین زۆر پێویست بوو ئەم ڤیدیۆی بۆ ئێوە دروست بکەم بۆ ئەوەی زۆر ئاگادار بن بەڕێزانم، بۆ ئەوەی کەس خوا نەخواستە فێلی لێ نەکرێ. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بوو بێ. بەڵام یەک شت بەڕێزانم پێشەوە ڤیدیۆکەی بە کوتا بینم، comment ەکانی ئێوە زۆرە لە یوتیوبی، چەند ڕۆژێک من سەرقال بووم نەمتوانی comment ەکانی ئێوە جواب بەمەوە، داوای لێبوردن لە ئێوەکەم. لە زووترین کاتدا comment هەموو comment ەکانی ئێوە لە یوتیوب و هەروەها لە فەیسبووکیش جواب ئەدەمەوە. تکایە بمبورن، تکایە بە گەورەی خۆتان بمبورن. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتیوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، app ێکی تر، فێرکاریەکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.